ما عم بفهم. خلص الحكي معك. هەستە بگۆڕە، هەستە تەلەڤیزیۆن، هەستە هەر بزانە ئەو قەناتێ بگۆڕە، هەر لە بیسەکەی بگۆڕە بێنزانی. وەڵڵای ئەو لە بیسە سەری مەی لە خۆیانە بە قورعان، نە خواردنمان خواردن نە نووستنمان نووستنە، 24 سەعات لە میز. ئەی چ بکەین؟ خەمخەمەکە هەڵگرین؟ لەوەش باشترە بچینە کۆڵانێ دانیشین. عەجایبە، موهەنەد خەڵاس بوو نۆبەتی ئەویە، ئەوی دی خەڵاس دەبی نۆبەتی ئەوی دیکەیە، گوادەلوپی خەڵاس نۆبەت ئەوە چییە ئەوە؟ ئێ توش تەماشاکەوە چیمە؟ بگۆڕە با قەناتە کوردیەکان. ناگۆڕم. با قەناتە کوردیەکان. هیچ نییە، چ هەیە؟ بەناو شکرەیەکی ساڵێ یەک جار درامای کوردی هەیە، ئیش ڕەمەزانە. وەڵا فەرەنگ کەمە. دە باشە ئاخر وەڵڵاهی ئەوە وەسانی ئەمە تێگەرێ بە قورعان. هەم کوڕەکە مستەقبلی فەوتا. ئێ چ بکەم؟ لە تۆ بابینی دەستی فرەکە لەو دەرە مستەقبلی دەفەوت. ئەرێ پێم بڵێ ئەخباری جیرانەکەمان چییە؟ وەڵا هیچ لە گۆڕە نییە. دوبەکە. هیچ. بابای ئەو ڕۆژە قەشمەری بەم کرد. لۆ خێر؟ بە پێش دەرکەی هاتم ئەمی گۆ مال بیلۆخ. عەیبە. وەڵا جا وەرە خۆت دەزانی. بزان توش چ بکەی. خۆ لەوی تیانە تا کەری نەفتیە بەم دەرێ مال بیلۆخ. وەڵا قەشمەری بەم دەکا. ئێ لە خۆت دەزانی. بزانە چت کردە لۆ هێشت قسەت پێ دەرێ. ئەی لە میز. تەماشا کە تەماشا بزانە چییە. بۆ چ کەمە تەماشا. کو مجتمعی ما تێکدا و مسلسلانە. بگۆڕە با بگۆڕە. بگۆڕە با تەلەڤیزیۆن دەشیان تەلەڤیزیۆنەکەی. وەرە کوڕم وەرە جارتا بینە. دەی جارتا بینە دەفتەر و قەڵەم بینە دەرێ. ئەستا چایەکەم بۆ تێکدا. چا جارێ ڕاوەستە باوەڕ بیکە دعایەتە چالۆی لێ. یەک چا. جارێ ڕاوەستە چ پەلەیە؟ یەک چا شەریکی حەیاتت پێ دەرێ چایەک چایەک نییە لەمان. نا نا جارێ لێت ڕاوەستە ئاخر ئەوەش دەربرە با تەماشاکەم بزانم چی لێتەوە. کا کوڕم دەست لەگە مەکتەبێ کوێت و کوڕم بخینە ئەوە ئەو مسەسلەوانە ئەو مستەقبەلی مایان فەوتان لێ با پێت لێ با ئیستفادە نییە ئەوانە. ماشەڵڵا مسەسلێ تەوازی من تێکدایە. کا کوڕم ها ئەو اسمە چێیەوە؟ لە لەمیسە. بەرەمێز؟ نا بەرەمێز نا لە لەمیس. لە لەمیس؟ کورە بابە کورە لە میسمان لۆ چییە؟ معقولە مامۆستایەکی گەورە و لە مەکتەبێ پێت نەرێ بابە ئەو اسمانە لێکەوە؟ ئاخر ئەوە بەڕاستی مجتەمەعی مەی تێکدا. تەلەڤیزیۆن لەلایە ڕسمەکانیان لە جادەی بڵاوبووتەوە لەلایە. وەڵا خۆ جوانیشە بەس ناچێتە کوڕی خۆم کێ دەمن ئەو ڕسمەی لێکەوە چ پێویستە من لەوە دەکڕم. دایکم دێ؟ ها. ئەوە ڕسمی لەمیس لێ لە کۆنتۆری ترم. لەمیس لە کۆنتۆری تر دەی؟ ئیلا لەمیس. جانان جێ بدەم کوڕم جانان لەمیس چی لەمە کرد؟ یعنی داکی تۆی لە ئیحسانی من ناگرتم یەک سەرێ بۆ من تێ ناکا لە بە بڵێ لەمیسی لەمیس لەمیس لەمیس. خێر کوڕم خێرا واز لەو کراوە تێبینە ئەسڵ چاکم لۆ تێکا. هاتەوە سەر ئەو مەوزوعەی. دەبێ گەڕە جارێ با ببینم. چەند مایە خەڵاس بیەوە؟ 5 دەقەی ماوە. ئیسراحەت دەکەم بە مرتاحی چای دەخۆم. ئا وەڵڵا هەتا حەڵقەکەی کەش دەست پێ نەکا چات نادەمێ. حەڵقەکی دیکەش مایە؟ ئا ئەویش هەیە. جێگەیە کوڕی خۆم جێگەیە لەمیس خەڵاس دەبی حەڵقەکی دیکە دەچن لەمیس. ئای لەمیس تر لەمە. شايفة شو متغير لعندي على هالسيارة؟ والله إذا ببيعها بشتري أحلى بيت بالحارة. علي شو عم تحكيها؟ مين هالزلمة؟ أكيد شوفير. قديش صار إله غايب؟ سلامت شو كان رسمي السلام عليكم. دوکانەکە جوانیشە. ئەوە ڕسمەکی پەرەمێزم دەویست. پەرەمێز بابا قەشوەریمان پێ دەکەین؟ پەرەمێز پەرەمێز. کورە دانیشە بڕۆ دەراخانەی پەرەمێزێ وەرە دەراخانە شتێک چووە بە دەست ناکەوی. ڕاستە جوو. ئارێ وەڵا. پەرەمێز نییە باوەستا ئەوە لەمیس. ئێ دەوە برێ برێ ڕسمی لەمیسم لێ چوو. لەمیس. ئێ چ دەرێ مشتەی لەمیس تێیە؟ کورە بەڕاستە تو لە ماڵێ گەورەترین مشکلەمە بۆ ئەویدایە. لەسەر لەمیسی؟ لەسەر لەمیسی. دەسێمە چ یەک لە ترسنۆکەکان بی ها. ونیە؟ نیوەی عەلەمێ دەسێ بەسوانە جێ لێ بڕۆ دێ. باشە دێ. بەس باشە تو تەلەفۆن نەکردی کاکە ناوت نەنووسێت غێر دەزانی ئەو بە تەلەفۆنە بەس. بۆ دەبێ حەز بکەنەوەی؟ ئەو تو لە چێوە بەس بزانم. یعنی لەمیس وەی لێ عەلەم حەزی بکە. کورە شتی وەها نییە نا. چاوەکەم عیلاجەکەم بزان چییە؟ بچمەوە ماڵێ ئەگەر ڕسمی لێ بەمەوە تووشی مشکلی دەبم. کورە مشکلەی چی ماڵ خێر زەلامی زەلام کورە مەترسێ نا برێ نەبوو تاو. نیوەی عالەمی لە ژینە دەسێ بەس کەس کەس خۆی کەسم ناکات. وەڵا ئەوەندە شوێ لەگەڵتم. چاوەکەم تەرتیب دەکەم زام. هەرچی لەگەڵی خۆی دەکات تەڕەزان دوایت لێ دەکەن. ئەگەر کرا دوایش شیتەچوم کەسوم دێ زۆر معجبم کەسوم بابا. سەرچاو. چاوەکەمی. ئەزە بزانە ئاخرە دەوانە دەگری کاکە. ئەوە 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 ئەوەم دەوێ. دەرەجە یەکەوە شتە باشەکانمان. ئەوە مشوار بم ناوێ. لۆ. ناوێ حەز ناکەم. کەیف خۆتە. حەز ناکەم ئەو سەر جۆراکە دێتە ژۆرێ مالی من. ئەوە باشە. کاکە ئەوە چەندی کە حیاتم ڕسمان. لێگەر بە عادی. ناوی ناوی. ئەخ دەستم مار لێتە. نا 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 کاکە. چەندە ڕسمانە حیاتم. هەزارمان دێ. ئای مەمنون تر. سەرچاو. زۆر سوپاس. مەمنون. ئەگەر ڕسمی دیکەات ئیلەمیشکی نوێ. تەلەفۆن دەکەی دەیناوت دەنووسی ئەوانیە ئەو جارێ لە بەدری تو ئەگەر ناشتیوان نییە تو یەکسەر بێ ڕسمی بی. مەمنون تر. برەزانی چ میمە لە میز؟ مەمنون حیاتم. ڕێز. خوا ئەگەر ڕسمی پەلەمێزی هات خەبەرم بدێ. بەسەرچاو بەس ئاگا لێبی لەسەر لە میز پێت نەکەوی. چاوەکەم. باشە. مەمنون مەمنون. ڕێز تێ بەخێر. داخ لە برسێتی ئەوڕۆ زۆر زۆر برسیمە و زۆر حەزیشم لە دۆڵمەیە دەبێت لە ماڵێ دۆڵمەیان لێ نابی ئینشاءاللە با بچمە ناو ئەو چایخانەیە ئیسراحەتێکم چای ئۆ شەمۆ Hi my friend ئەوە نەرگلە دەکێشی؟ هەلۆ حیاتم my friend وەرە وەرە ئیشم دەکا. ئەوە هاتم. چۆنی؟ حیاتم بەخێر بێی. باشم گیان. بەخێر بێی. حیاتم ئەوە چییە؟ ئەو نەرگلە پێی تێک ناچی؟ ئەوە زۆر خۆشە چەند خەمەیە دەڕوا. خوا بەڕاستە دەتوانم ئەی بچی مەکینەکەم بخۆ. ئای من جگەرە زۆر دەکێشم بەس تەحملی ئەوەم نییە. شەمۆ دەزانی چی؟ خەمم زۆرە زۆر زۆرە. کورە ئەگەر تو خەمەک دەبێ ئەمن چار فەردە خەم هەیە. کورە میسی میسی ئەو لاعیبە حەزیمەی ئەرجەنتین میسی مصابە مصاب لێیاندا لەو یاریە بەخۆیان ئەرجەنتین لەگەر ئەوەی ئیتالیا. بێلەقەیانێدا. مصابە لاقی کایە میسی. والله میسی لاعیبەکی باشە. زۆر ان شاء الله. من کابرایەکم زۆر متابعەی ریاضە و ئەخباری سیاسی و ئەو شتانە دەکەم. ئێ شتی دیکەت پێ بڵێم. ئەوە کۆمەڵێک ئەوە هەیە کۆمپانیەکان لە ئەمریکا لە نادیی سەیارە ئیفلاسیان کرد بە کارمەندەکانیان گوت هەموو بڕۆنە دەرێ ئەویش پیشانی دا لە یەک لە تەلەڤیزیۆن ئەرێ بەخوایە. مشکلەی من دەزانی چییە؟ ئەها. لە میس. لە میس؟ گەورەترین مشکلەی من لە میسە. کورە ڕاوەستە. دوێنێ دوێنێ بوو بەرنامەیەک هەبوو بەرنامەیەک هەبوو لەسەر عەبدولکەریم قاسم ئەوەی وەخت خۆی ڕئیس جمهوری عێراق دیناسی عەبدولکەریم قاسم؟ عەبدولکەریم قاسم نازانم. ئێ بەرنامەیەک هەبوو لەسەر ژیانی ئەو خەباتی ئەو چی کردێ هەتا تقریبا کە ئەعدامیان کرد 63 بوو چەند بوو ئەرێ ئەوە عەبدولکەریم قاسم. کورە عەبدولکەریم قاسمی چ حاڵی چ ئەمە لە بەلەمیسی یعنی وەزعی ئیجتماعیمان تەواو تێکچووە. توش ئەو مشکلەی هەیە لە ماڵێ؟ ئەرێ کورە لە میس. لە میس و موهەنەد ئەوە مشکلی منیشە لەگەڵ خێزانی من شەو و ڕۆژ نییە تەماشا دەکا هەر تەماشای تەلەڤیزیۆن دەکا. بەڕاستی جا جواب بەخوا خەمە موهەنەد خەلاس بێ ئەوجار لە میسە. دەزانی سەبەبەکەی چییە؟ بە ڕەئی من ئەگەر درامای کوردی تەمسیلیاتی کوردی زۆر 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 هەبی لە تەلەڤیزیۆنەکانمان خەڵک ئەوەندە تەماشای لەمیس و موهەنەد و ئەسمەر. ئەوجا بڕوا بکە ئەو کوڕە گچکەیە من یعنی تەلەفۆنێک لە قەبزانێ. ئێ فەرموو. مالێ. ئەلۆ. ئەلۆ چۆنی؟ ها لە کێی؟ دیسان. ئا وەڵا لە چایخانەمە حەیاتم. ئێ دە باشە دەی ڕسمت کڕی لەو کوڕەکەت؟ ئا وەڵای ڕسمم کڕی ئا. ئەی کەنجیم دێیەوە؟ وەڵا جارێ زوو ئەبرم دایکی لە خۆمان جەوەکەی دەگۆڕی. دە باشە بە شتە چیکەیان لەبیرت نەچێ ڕسمەکیش لۆ من بینەوە. ئەتوو لۆچتە؟ چ لۆچمە هەری دەواسم. لۆ توش بکرم بەسەر چاو یەک شەرتە ڕسمی لە میسم کڕی حەیاتم. وەڵای حەزم لێ پێ چونە گۆشتی بکڕی لەبەرئەوەی کاک خانی دەعوەت دەکەم. ئێ ئێ. دۆڵمەکی گەورە بکە بری پاک لەو پەتاتەوانەی تێدا بی. ئا باشە لە قسەشم مێرێ ها هەموو مشەیترم نەمایە. ئێ. با شەرمەزار نەبم ئێ. هیچ خەمت نەبێ سەدەکەم بەس ئەتوش ئاگادار بە ها ڕسمی لۆ من نەینەوە دەرکەت لێ ناکەمەوە. دەی خوا حافز حەیاتم. دکا چای؟ دوو چاری لە کاکە ئەمن لە ماڵێ زۆر وا لێ بەسەر چاو. لە ماڵێ زۆر زۆر مسەیتر. ئەمن هەر لە لە خراپ. دۆڵمە یعنی دۆڵمە. ئۆکەی. کفتە کفتە. کفتە کفتە. ئەوڕۆ با دۆڵمە بی. لەمیش لەمیشە. ئێ تو وەزت تو. باش. یعنی دۆڵمە هەیە ئەوڕۆ. دۆڵمە هەیە. خلاص بەپاتی دۆڵمەی دەخۆم. خزمەتت دەکەم. مەمنون. سەخی تەبیعاتی. مەمنون. پارە فرە دێ لە زادێ. مەمنون. بەس یەک عەیبت هەیە. چییە؟ زرکت و چی ناکەی. نەوەڵا بەدەست خۆم نییە، ئەوها تەبعەکەم وایە. ماندی نەبی برای دۆڵمە حازرە؟ زۆرم برسیە. باش براژن. بەخێر بێی. خۆش بی سوپاس. مامۆستا مایخان یەکێکە لە برادەرە خۆشەویستەکانی من. سوپاس. دۆڵمە حازرە. دەبی سەبر دەبێت. ئەرێ وەرە لەم لە ماڵی چەند شەیتان. نا دیارە دیارە. سەر نییە قسەم دەڕوا. وەیە. وەرە ئێرە. ئەرێ گۆشتت کڕی؟ پێنج کیلۆ گۆشتی تەڕی ناسکەم کڕی بە دڵی تۆ. ئێکا کرتە کرتە؟ نا. دەنا کرتە شێخ مەحشی. لەوێ خۆشتر. ئەی دەنا بوویتە بریانی. لەوێ خۆشتر. دەنا بوویتە نازانم چی ئەرێ کا گۆشتەکە. ئاخ. کرد بە خێر. لۆ دەکەیە خێر؟ ئێ دونێ گەڕەکەم و کردیانە خێر، گۆشتیان کڕیبوو، ئەمیش لەگەڵیان کردمە خێر. ئێ خ سەبا؟ ئەس دەڕام سەبا پێت برێم. ها. لەمیس لەگە دەست جیرانەکەی چابۆوە. ئێ. ئەمیش کردمە خێر لە خۆشیەوان. ئێ دە باشە ئێستا چمان هەیە بە چ بخۆین؟ تەماتە و ڕوون. تەماتە و ڕوون؟ تخوا وەیشەوە ئێستا حەق نییە ماڵەکەی تێک بدەم؟ شەمۆ. ها. جدا زۆر زۆر تەبیعیە زۆر زۆر تەبیعیە وەختی خۆی وەختی خۆی خەڵک نییە خەڵک برێ لەو شار کردیانە هەرا و تەقە و قازیفە و تەڵەقات ناری لە بۆ ئاسمان و خۆشی و شادی و هەرا بە مەلاین پارە سەرف کرا. برێ لەبەر چ؟ لەبەر چی؟ دەرچوو گەدەلۆپی مناڵەکەی دۆزیتەوە. دەمانە بەڵای جا قسەت پێ بڵێم تەماتە و ڕوونەکمان هەیە. بەلێ. ئەوجا ئەوە دەستی چەند باشە لە بۆ تەماتە و ڕوونی خۆشترین خواردنە. ئەوجا براژن شەمۆ ڕۆح و گیانی من تەماتە و ڕوون بەس بێت هەمووی بە لاسەیەک دەخۆم. دەبڕۆ دوو قابی پڕ تەماتە و ڕوونمان لە ڤیلان دەبڕ. باشە بەسەر چاو. بیبەری تیژی لەگەر بی. باشە زۆر چاکە لێنە. یاخوا بەخێر بێ. یانی ئەتوو بەڕاستە وەخت خۆی بۆ تەقە و هەرا لەبەر گوادەلوپی. ئای قابیلە مایخان درۆی دەکا. گوادەلوپی منداڵەکەی دۆزیتەوە. چۆنی باشی؟ باشی؟ چۆنی ئەحواڵت؟ باشی تۆ چۆنی؟ باشی؟ چیاڵی مەشغوڵی؟ ئارە وەڵا. وەڵای منیش مردووم بەدەست ئەم مناڵانەوە هەر خۆیان پیس دەکەن و لەناو تەپ و تۆزن و. دەی منداڵە هەر وایە گوێ مەدەرێ. ئەی حەڵقەکەی لە میسە بینی؟ ئا دیتم ئەو شەو بینیم. وەڵا من بە ڕۆژیش ئەیبینم سەعات دوو. تخوا؟ ئێ من کارەبامان هەیە بە ڕۆژ ئێوە نیتانە؟ نا وەڵا مە کارەبای ڕەئیسیمان نییە بە ڕۆژێ شەوانە ئێواران دێتەوە هەتاوەکو درەنگی شەوێ. ئێ. ئێ ڕۆژەش دەکوژێتەوە ئێ مۆلیدەشمان نییە حەقە مۆلیدەکە بە ڕۆژ بماندا. ئێ چی بکەین لە ژوورەوە وەڕەزیش دەبین ئەگە مۆلیدەکە نەمان تەماشا هەڵقەیەک نەکەین چی بکەین؟ ڕاست دەکەی ئەی بۆ بە مێردەکەت ناڵێی کارەبای مۆلیدەکان بڕاکێشێ بە ڕۆژ؟ وەڵاهی نەمزانیوە بە ڕۆژ دووبارە دەکاتەوە بەس بێتەوە پێی دەڵێم. دەبێ کارەبا ڕەئیسیمان بۆ چاکات نا چی خراپە ئەوەی پێ دەکەم بەخوا غەز بەشە لەسەری دەبێ بۆ. نا نا تۆزە تەحەمولی هەبێ ئەویش ڕادێ ئەوە چێشتمە سەر ئاگرەکەی با نەستێ بەقوربان کاتێکی خۆش بێت. شکرا. دۆڵمە تەماتە و ڕۆن، دۆڵمە تەماتە و ڕۆن، دۆڵمە تەماتە و ڕۆن، بیبەری تیژ، دۆڵمە تەماتە و ڕۆن، تەماتە و ڕۆن و دۆڵمە. ئێ برێ چی ئەم کاتەت باش جارێ؟ چۆنی؟ باشە تو؟ من باشم. ئەمڕۆ نییە کاک شەمۆ منی داوەت کرد لە چای وتی ئەتبەم بۆ ماڵ. بەبێ من ڕۆیشتی؟ ئا بەڵێ ئێ چی بکەم بەخوای بە زۆر منی برد وتی دۆڵمەمان هەیە دۆڵمە ئەخ دەمێکە منیش دۆڵمە ناخۆم وەلحاسڵ منی بردە ماڵەوە چووین دانیشتین خێزانەکان بەخێرهاتنی لێ کردم هەر ئینتزارم دەکرد براژن کا دۆڵمە دۆڵمە شەمۆ پێی گوت وتی ئافرەت کا دۆڵمەکە دۆڵمەی چی وتی ئەو پێ کیلۆ گۆشتە کە هێنام چی لێ وەڵا کردمە خێر. خێر؟ ئەرێ ئەو وتی کردمە خێر. ئەوەیە ئەو ئەو. ئەوەی هەیە تەلەڤزیۆن دەرەچێ ئەو لەمی ئافرین ئافرین خەریک بوو یان ببتە شەڕ بینی هەردووکیان. ئینجا من مەوزوعەکەم حەل کرد وتم مشکلە نی. ئاخر شت وتی تەماتە ڕۆنمان هەیە. بەڕاستی ئەتوو وەک ئەو نی. ئەوجا ئەوڕۆ تۆ چیت لێ نابوو؟ وەڵی ئەمڕۆ ڕاستت دەوێ هیچم لێ نابوو. لۆ ئەتوو مسەقەفەی موتەعەلیمەی. بەخوا من لە بەیانیەوە هەڵساوم لە خەو نوێنەکانم هەڵکردووە بەس سەیریم تاڕای ئەو فلیم بە ئەو فلیمە. ئەو دەزانێت چی؟ ئەگەر ئێمە تەمسیلیاتمان زۆرە تەمسیلیاتی کوردی درامای کوردی هەبی خەڵک تەماشای ئەوە ناوی چ بوو؟ لەمیس ئەسمەریش وەنیە؟ خەڵک تەماشای نەدەکرد. ئەی تۆ ئەڵێی چی؟ ئەوە درامەکانی تورکیەکان وە دوبلاجی کوردی ئەکەنەوە. یەعنی حەتا فکرەکە کوردیشە وەنیە؟ دۆبلاجەکەی خەتای خۆمانە بەس تەنها لە ڕەمەزان نەبی ئێمە تەمسیلاتی کوردیمان هەیە موسەسەلاتمان. ئێ بۆیە ناچارین ئێمەش سەیری تەلەفزیۆن حەڵقەی تورکی بکەین. هەفتەک دە ڕۆژ دەبن هونەرمەندەکان یەکسەر خڕیان دەکەن و وەرن درامای کوردی بکەن ئەوە دەبی ئەوە ئەتو زۆر معجبی لە میس و ئەسمەری مادەم وایە گۆرانێکت بۆ دەرێم. بەسەر ئەسمەرە. ئاه. ئەسمەری یارێک بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە من لە جەور و جەفا ئەو بێ ڕەحمە و من دڵ گەرم ئەو بێ ڕەحمە و من دڵ گەرم عەشقی لە کەللەم بووزم ئەسمەری یارێک بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە من لە جەور و جەفا. دەنگم خۆشە؟ زۆر زۆر دەنگم خۆشە. تۆش گۆرانی لەسەر ئەسمەر. خەر من زۆر نازانم. مادەم شەو ڕۆژ تەماشا دەکەی دەخ گۆرانیەک. ئێ. ئەسمەر یارم جانە وەک مانگی تابانە ئەسمەر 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 یارم جانە وەک مانگی تابانە ئەسمەر ئەسمەر. ئەڵا دەنگت زۆر خۆشە باشە لۆ کلیپێک ناکەی لە بۆ وەڵا هەتا بڵێم خێزانەکەم دەنگی خۆشە لە تەلەڤیزیۆن. من بەس گۆرانی بۆ تۆ ئەڵێم. نا لە تەلەڤیزیۆن ئەخە هەتا ئەوەندە تەماشای ئەوانە نەکەی تەماشای خۆت بکەی منیش. بەس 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 ڕیکلامەکەی بزانم کەی دەست پێ دەکا. دیسان. غەم و خەفەتی. ها بەخێرێیەوە. ها؟ بەخێرێیەوە. ئەمن؟ متأكدی؟ خۆشبی حەیات خۆ چازم قسەت خۆش بووە ڕەنگ و ڕووت گۆڕایە ڕێک ببیت. جارانێ کە داکەرە بابەت بینمە قسە لۆ بکەم. ئەوە عەینی جدا ناکەن. لۆ؟ دزای لۆ ئەو مسەلسەلانە چاومی کۆرە کردیە. ئەس بداکەرە با دوو قسە لەگەڵ بکەم. قسە بکە خێرا خە چاوم شەقی بۆ چی ینی بۆ بۆ خەڵکی بۆ ما باشە بۆمان. یعنی کو باشە لەوە؟ لەوە ڕۆمانسی وەردەگرین دڵمان باش دەبین. لۆیەوە ڕۆمانسی بوو لەگەڵ وایە. خۆ استفادە شێ یعنی بەشەر دەبتە عاتفی و یعنی دڵی فراوان دەبی بەڕاست. ئێ کو حەیاتم؟ باشە تۆ کو؟ وەڵا باش الحمدلله یەکەم جار دڵم وایە دڵم خۆش بیتن. وەڵا بازاڕ خۆشە هەرزانییە یعنی حەیاتە زۆر هەرزانییە. ئەو لێ لە بەیانیەوە دەڕۆی هەتا ئێوارێ نایەوە. ئاخر زانم نایەوە ئەوەندە پرتە پرتم لەگەڵ دەکەی ئەوەندە تەماشای تەلەڤیزیۆن دەکەی ئەمن زەوقم نییە بێم بۆ ئێ چم کردی ئەتو پرتە پرتی لەسەر من دەکەی ئەوانە تەماشا و حەڵقەیەکە بێدڵیە خۆم دەردەبڕم ئەتو پرتە پرتی لەسەر من. ئاخر ناکەی نا ئاخر 24 سەعات تەلەڤیزیۆنیش نابی ئەتو دەبی مراعاتی عائیلەی خۆمان بکەی مراعاتی زەوقی مە بکەی مراعاتی ئەو کوڕە گچکەی بکەی لە مەکتەبێ دەخوێنی. دە باشە بە قوربان زە ئیشێکی کەم پێدەم. چێ بە قوربان؟ ئەم بەتو دەرێم بە قوربان. یعنی ئەتو بە قوربانی من دەبی؟ ئەکید؟ مەمنوع حەیاتم زۆر سوپاس بە قورئان ئیشەکەت بە من کردیە. نا نا ئیشەکە وا نیە بەس. ئەوە مستەمر ئەوە قسەی خۆشم لۆ بکە دڵم بکرێتەوە یعنی مەعقول نیە پیاو لە ماڵێ مشکلەیە بی بستە دەرێ بە ئیزعاج دیسان بێ بگەڕێتەوە ماڵێ مشکلەیە بی. خوا پێ بکەنە بە زەوق وەڵڵا بەعزە ژنەکەیە ڕوویان ئەوەندە خۆشە لەگەڵ پیاوەکانیان کە دەستە ماڵ عەینەن گڵۆپن گڵۆپ. دە باشە منیش عەیبم نیە؟ کردیە. وەڵا تو خۆت باشی چ عەیبت نیە بەس ئەو مسەلسەلانە وەزعی مەی تێکدایە بەڕاستی. دەی یەکی لەوانە گەرە هەروا دەکەی دێ سەر ئەو مەسەلانە. ئەمر کە حەیا هەرچە بێ کافیس دەکەم. مەمنونم دەزانی چ بکەم؟ ها. کارەبامان نییە بە ڕۆژێ. لۆ کارەبامان چ عەیبتی؟ ڕەئیسیمان هەیە شەوێ. ئێ. ئێ مۆیلدەمان نییە؟ ئێ. خەرکی مۆیلدەم لۆ ڕاکێشم. ئێ لۆ؟ ئەدی نازانی ئەو کەلێ میسی بە ڕۆژێ دووبارە دەکاتەوە سەعات دوو. لۆ ئەرێ تو بە شەو تێر نابی بە تەمای بە ڕۆژ تەماشا بکەی؟ ئێ لۆ تو لە مارێ یەکڕۆ توند دەبی بە ڕۆژێ لە خۆم تەماشاێ دەکەم. کچێ بابە قاپی بشۆ قاچاک بشۆ منداڵت بشۆ دەم و چاوی خۆت بشۆ. ئێ لۆ چ عەیبمانە؟ ئەتو جلکم بشۆ جلکم گوڕی بووە جلکم ناشوێ ئەنە فیتەرم فیتەر ئا ئا. دەی دنیا تۆ لۆ دەرێی لۆ دە خۆ ناچی حەفلەی. ناکە ناخ والله وەزعەکە وا تێدەچێ ماڵەکەمان کاول دەبیتێ. ئێستا تۆ پێم لە کارەبا موچە دەکەی یان نا؟ ها؟ کارەبا موچە دەکەی؟ کا پێم لە حەیاتم؟ حەیاتم لە کارەبا. کارەبا لۆ چا دەکەم؟ بەس دەزانی چیە؟ بەڕاستی ئەو مسەلسەلانە سەری منیان لە قوڕێ نایە. دەی هیچ نیە نا. ئێ دە باشە. ئەوڕۆ لۆم چا دەکەی؟ ئەوڕۆ سەتا سەت. ئێ بابە تووشی چ بوومەرەکەوە؟ هیچ نیە نا دڵ خۆت توند مەکە باشە؟ ئێ. دە باش. دەی حەیاتم بەقوربان ئەوڕۆ لۆم چاکە. ئێ باشە. دە باش. وەرە چمانێ لۆ میرەدانێ چایەکی دانێ. يا فتاح يا رزاق يا عليم يا الله. چایەکی لۆ بەدانێ. ئەوجا دەچم لەوەت مشکلەی مۆلەکەی حەل دەکەم باشە حەیاتم. باش. وەبی بەڕۆژ لە خۆت تەماشای تەلەڤیزیۆنی بکەیت تەماشای مسلسلەی لەمیشی بکەیت. زوو بەدەی چایەکەی بینە زوو. چاوەکەمی ئەمە پێویستم بە دوو ئەمپێری هەیە. دوو ئەمپێر؟ ئارە بەخوای. ئەیجا کاکە سرکێ لە سێ ئەمپێری کەمتر نابەتنی. ئەتو جێگەم ئەم بە ڕۆژ دەبێ منداڵەکان لە ماڵێ تەماشای مسەلسەلەی لە میسی دەکەن پێیان خۆشە. یەعنی کارەبای ڕۆژیشت دەوێت؟ ئا. وەڵای کارەبای ڕۆژ لۆ سێری ڕئیسی نییە ئێستا. ئەی ناکە ئەخ بەشەو پێرا ناگەین ئەمە لە ماڵێ تەماشای ئەوەی مسەلسەلەی لە میسی دەکەن بە ڕۆژی حەز دەکەم 3-4 سەعات کارەبامان بدەنێ ئەگەر پێ دەکەی دوو ئەمپێر زۆر مەمنون دەبم. وەڵای کاکە کارەبا بۆ ڕۆژ ئەمە ئەمپێر جارێ لە سێ ئەمپێری کەمتر نابەستی. سێ؟ بەڵام خۆ ئێستا الحمدلله کارەبای ڕئیسی هەیە ڕۆژانە هیتەریش پێ دەکەی لە ماڵێ. بێ مشکلە. ئەم مسەلسەلەکەی ما پاش سەعات 12 و 1 و 2 داوێتن ئەو وەختی دەبێ. وەڵای کاکە نازانم. چاوەکە بیت. سێ ئەمپێر. سێ ئەمپێر با سێ بی مشکلە بۆ ڕۆژ. باشە بۆتان دەبەستین بەڵام مقدمەی مانگێکمان دەوێت و مشکلە نییە سرکەتی ژمارە سێ. یعنی بۆ بکەینە ڕۆژ. ڕۆژ. ئەی بەسەر چاو. بەسەر چاو. بارە مشکلە نییە خەم نەبی. باشە ڕۆحە. منیم بەشەر لە ماڵێ مشکلەی نەبی. بەس سەرە مانگان تاخیرمان مەکەن وەشی لە دەرگامان دەن مەرن لە مارێ نینە. مهم مسلسلەی لە میسیە. تەواو. ئەرێ مسلسل لە میسی دیتیە؟ ئەمە هەست و تای منۆی. مستەمر خەریکم لە مۆلیدە. ئەتوش لە میسی خۆش دەوێ؟ هیچ مۆلی لە چێ دەکەم لۆی گوێم نەبی لەبەر مۆلیدەیە. ئەی خوا بسەر. سەر ڕۆحم سەر چاو. یاخوا بەخێر بێ سەر چاو. خوا حافیز. وەڵای بەڕاستی نییە. برادەرێکی زۆر مخلیسی. زۆر زۆر سپاس شەمۆ. یعنی بەڕاستی ئەمە شەرمەزار کردمە لە هەموو سەفرە چیات و پارەی دێ. نا نا زۆر زۆر تەبیعیە. نازانم برانینە تەبیعات سەخیە نازانم. زۆر خۆشە ها. بەرێ. یعنی باسە برادەرەکەی نیە بەس پارەی لە برادەری برداتەوە. بەرێ ڕاستە. سۆ زۆر تکەیە ها. بەرێ طبعا سپاس دەکەم لە بۆ ئەو تۆماتۆ بەڕاستی زۆر بەتام بوو تۆماتۆ هەستم کورە دۆڵمەی چی هەزار دۆڵم بە قوربانی بی هەستم دەکرد گۆشت دەخۆم گۆشت ئەڵڵا عارەقەم کرد زۆر تەبیعیە هیچ ئەمن حەزم دەکرد دۆڵمە بی بەس تەماتۆ ڕۆنیش خواردنێکی باشە بەس شخصیاتی نییە. نەخێر ئەوەی تەماتۆ ڕۆن بخۆ ئەتو گوێ بگە نە سوکەری دەگری نە تووشی زەخت دەبی نە تووشی نەخۆشی چەوری مەوری دەبی حەیات بوو زۆر زۆر بەتام بوو ئەگەر هاتم دیسان تەماتۆ ڕۆن. تخوا قەسمەری پێ ناکەی؟ نە بەخوای شەم. بە جدی؟ مایخان گاڵتە بە کەس ناکە چاوەکە بزانین چە بەڕاستی ئەمن بزانین لە چ عازم ئێستا؟ بەرێ. یعنی وەرە ئەو مەسافەڕەی بە پێیان بڕۆ ئەوجا ڕاست بڕۆ ماڵێ. مناقەشەی ژنی حەفت و هەشتی منداڵی هەشت و نۆی پارەی مۆلیدەک یعنی بەڕاستی ئەم مێشکم جامی کردی زۆر. نفسی مشکلی منت هەیە. زۆر عازمم ئەدی ئەو مۆزوعی ئەو لە میسم نازانم. ئەوەیە مشکلەکەی من. ئەتوو نفس مشکلی منت هەیە. ئەبە حەز دەکەن ئەمشەو بێنە مالینگۆ. ئەو شەو یەخوا بەخێر. بزانین لۆ یعنی ئەم هەر ئیزعاج نیمە بوویمە بەس دەستە کۆنکانش بێنم حەز دەکەین پێکەوە گەمێ بکەین با عایلەش لە خۆیان تەماشا لە میسی بدەن. زۆر تەواوە. چاوەکەمی. یادیا؟ بەخێر بێن سەر چاوەکەمی. بەس خۆ ئاگاتین حەزم لە چایە. وەی بە چاوان چای. کۆفی قەهوە هەموو شتێک. قاوە شەری باشە لۆ سەوت و مەوتی. هەموو شتێک والله هەیە. زان لۆ تو خۆش دەوێ مەوقفت هەیە. یەک خێزانم هەیە زۆر مسەقەفەیە. مادیش نی. ئەبەدەن. ئینسانێکی موحتەرەمی. وە قەتعان. بەس یەک عەیبت هەیە. بەرێ. جووتت ئوتی ناکەی. زۆر سوێیە. ئەتم و دەڕۆم توخوا بمبورە دڵ بریندارم ڕێگاشم. ئەی نائینسان ئەی بێ ویژدان لای من نەماوە غەمت برینداوە دڵ لای من نەماوە هەم بەڵێ بەسەر تەبیعەش دەکەن یعنی ئەم بە خزمەت جودامە. مەمنون زۆر زۆر سپاس. ئەوە دەستی پێکرد. دەستی پێکرد. ئۆه دەستی پێکرد. یەڵا قومارەکە. کاکە ئەتوو نوڕی ئەمن لەمیسە. یەڵا لەمیس. نور. یەحیا. لەمیس. نور. لەمیس. نور. ئەدە بەس با گوێمان لێ بێ بەس. لەمیس. نور. یەحیا. لەمیس. نور. یەحیا. لەمیس. نور. ئەدە با گوێمان لێ بێ. بتوافقيني بكره خبريني شو رأيك. شفت كان لازم تطلب منا هالشي من الأول. نور. کاکە ئەمە کە من خۆمان دەکەین. یەڵا. حتا ئەم مسلسلە خلاص دەکەین. ئاخ. زانی ئەم زۆر بێزار بوو با. آه. لەمیسی. نور. دەبەسە. یەحیا. مهند. لەمیس. دەبێ دەنگ بن. دیوتە ناڵم جۆمان نەیبێ. نور. آه. ما نمتي؟ ئەوە لە چاوی نوری. مەی خان باب میوانەکان بڕۆن و بزانە چیت پێ ئەکەم. میاو. بەسە شەمەوە تۆش وس بە باش بسمەوە بزانە چت پێ دەکەم ڕاوەستە. ئەوەش لە چاوی مهندی. لەمیس. نور. یەحیا. گەمەی خۆت بکە خۆت نییە. باش نازانم ها من. ئەتوو جێ بڵێ، میم بەس لە ئەوە- داخی ئەوانە لەمیس و نور و یەحیا و نازانم چ. میم ئەمە ئەو سەعات و ئەو سەعاتەی نییە مەشغولی وانە نەبین. ئەوە زۆر. لەمیس. لەمیس. نور. لەلایە ڕیکلام لەلایەکیش ئێوە. ئەو بڵت نابن. ناهێڵم تێی بگەین. تخوا ئەنگۆ لە عەرەبی تێدەکەن واتە بە شاو مسەسەری دەکەن؟ نە بخوای. ئەی بۆ تێناگەن من تێگەم و بۆچی تەرجومە ئەکەم؟ ڕاستی ئەتوو؟ بەڵێ. باشە لە چێ فێر بووی؟ ها؟ لە تەلەفیزۆن. ئێ دە باشە بە عەرەبی بە حوشتری چ دەڵێن؟ پێڵێن جەمەل. جەمەل؟ ئەو لە چێ فێر بووەوە؟ ئۆ مسەقەفەیە زۆر زۆر مسەقەفەیە. باشە بە کەری چ دەڵێن؟ پێڵێن حیمار. حمار. ئۆ. کورە بابا عەرەبی فولە دەتە مشاکە لە خۆمان نییە. لەمیس. مهند. لەمیس. میاو. لەمیس. لێوە هەم تەماشا کە تەماشا. چێ میوانە ها؟ نانا لەمیسە. لەمیس دیسان لەمیس. ئادی. وابزانم دەلێ مالی برات هات مالی کورکت هات. نا نا حەقم بەوەدایە تەماشا خەڵکی خۆم دەکەم. وەرە کوڕە بە وەرە. وەرە پێم بڵێ ڕسمەکەی لەوی خێر چ لێ کرد؟ کورە واز بینە کوڕم ئەو ڕسمانە بە کەچمە نایەن. ئەو مسەسەرانە لەگەر مە ناوەخوزێ تێدەگەی عەقلی وانە لەگەر ئێمە فەرقی هەیە. سای کوڕی خۆم ها لە خۆت بخینە حەز دەکەم بێ مامۆستا. باشە یەڵا عەقڵە. ئەتوو لە خۆت حەتا سوێنە تەماشای مسەسەلەی لەوی خێر بکە هەموو دەچم دەنوم. دەڕۆ ئیشی من هەر ئەوایە. شەمۆ گیان چۆنی بە قوربان من تۆم خۆشەوێ. تۆ کێی؟ ئەمن ناتناسم. شەمۆ گیان وام لێ هاتووە نامناسیتەوە؟ من لەمیسم، لەمیسی خۆشەویستت. لەمیس؟ بەڕاستیتە؟ ئەتوو ئەمنت خۆش دەوێ؟ بەڵێ بەقوربان شەمۆ، من لەمیسم، حەزەکەم بەیەکەوە بژین، بەیەکەوە ژیان بکەین. چاوەڕوانتم، وەرە بۆ لام. بێمەکن تۆ؟ ئەوە بەڕاستە خەونە یان واقعەوە وڵاتی کێشتەچی بەڕاست؟ دەهەستەوە، ئەمە ڕاستییە، خەون نییە بەخوا. ئەمنیش ئەتوم خۆش دەوێ لەمیس گیان. لەمیس گیانی من لەمیس وەڵی مەحموود بەڕاست پێ بڵێم ئەمنیش گەیشتمە ئەو قەناعەتەی موعجیبی لەمیسی بم وەرە کچێ وەرە وەرە پێم لە چەند دەقە مایە لەمیس ببیتن؟ ئەڵا بەس دەست پێ بکە یعنی ئەمن دڵم دەکرێتەوە زۆر زۆر مرتاح دەبم. کۆ تەماشا دەکەی؟ بابا لایم کەس موعجیبی لەمیسیە بەس لەمیس موعجیبی منە ئەمنی خۆش دەوێ. اتصالاتمان هەیە تەلەفۆناتمان هەیە بە فاکس نامەی لە یەکتری دەنێرین. مەحموود بڕوانەکەی زۆر زۆر ئەمنی خۆش دەوێ زۆر زۆر. لۆ بە چ موعجیبت بووە؟ عاشقی چێ دەرت بووە؟ با پێشت بڵێم لەمیس خەڵکی ئەو وڵاتەیە. ماشەڵڵا. هەزیرانیشمانە با پێت بڵێم ئێستاش تەلەفۆنش لە بۆ ئەو برادەرەی دەکەم. بارات لە پلەمیسیا. کوڕم بەرێ بڵێ لەمیس بلێ دایە لەمیس لەبەرەوە دێ تەمارێ خزمەتمان دەکاتن و دەبتە شریکی حەیاتم لەمیس با تەلەفۆنش بکەم لە بۆ مام تاهیری بزانم على اساس ئەمن داوانامەم لۆ هاتیە لە تورکیای. دە ڕۆژی دەست بە تورکیای لەگەل لەمیسی دادەنیشتم داوەتی ئەوەمی کردیا پارچەی ئەلۆ مام تاهیر چۆنی وەزعت کووە سەفەر لە بۆ تورکیای کووە بەڵێ بەڵێ ئادێڵ داوا نامەم لۆ هاتیە لەکن لەمیسی مام تاهیرە توش ماتمی لەمیسی قبوڵ ناکەم قبوڵ ناکەم خواحافیز مام تاهیر چاوەکەمی. ئەوە لە کەنجی نێوە لێ هاتووە؟ کێ؟ ئەتۆ. بڕوانەکە ئێستا دوو دەقە مایە دەست پێ بکاتن مسلسل لە بیسی هەموو مای شێت بوو. شەرمی ناهێڵم بیبینی. لۆ؟ لۆیە. کچە لەگەرم قسە کردیە ئەمنی خۆش دەوێ ئەمنی خۆشم دەوێ. ها ئەگەر لێ مەحموودەوە ئەوە ئەگەر لە مەوزوعەکەیە نییە. شەرمی ناهێڵم ئەو ڕسمانەی لە ماڵێ هەموو لێ دەکەمەوە لە خێت. ناتە ڕسمی دەکەیەوە هیچ نەواچی. فرعون هەیە بتانیتر ڕسمی لە میس لێ دوای دەکاتەوە. ئەمن لێ دەکەمەوە. لۆ لە میس هەوەندەیە لە میس ڕوحی منە جانی منە دڵی منە پرچی منە. ئەدی. ها با پێت بڵێم. ها تۆ ئەوەش مەکە با جیرانەکان گیانی نەبیتن. هیچ ئەوەش قبوڵ ناکەم. وایە ڕاست دەکەی. واه. زەنگ دامنای نییە یەک سەوتە ڕسمی لە میسی بکڕم. ئێ دە باشە بۆ خۆت بۆ کڕی یەکی باشە. لێرەش بکە لاچۆ. یەکی ئەوێرە بخەین دەکەم. یەکی ئەوێرە بخەین دەکەم یەکیش لەسەر دڵم دادەنێم. ماشاءالله ئێستا وا دڵێ تۆ نەدیوە بچی وەڵا هەر گەرم دەکا. حبي الأول والأخير لميس ئەرێ تۆ بۆ چ ناوی چ بوو؟ لەمیس. لەمیس بەس ئەمن نالێم لەمیس ئەم دەلێم لەمیس خۆشم دەوێ. دەبی هەر بەتەما بی وەڵا. بەتەمای تەماتەی بم؟ کێ؟ بەتەما شفتی بی. بەڕاستە تو؟ ئەو لەمیس سەرەی بێتە ئێرە و پێکەوە سمانەوە ماڵ جارێنن. باشە بەس هیچ کەم ئەڵێ. هەوڵ مەکە عەرەب جێرە جیرانەکان ها عەیبە. وەیە وەیە ڕاست دەکەی. با پێت بڵێم. هیچ کە باسی بکەی تەلەڤیزیۆنەکەی دەشکێنم نەخەی. فرعون ناتێ تەلەڤیزیۆن دەشکێنێ. دەشکێنم. What happened شەمۆ What happened براژن چییە مەوزوعتان؟ یاخوا بەخێر بێت. خۆش بی سوپاس. کاکە هیچ نییە لە گۆڕێ مجرد لە میز معجبی بی لە خەبەر لە وڵاتە دعوەتم و بتاقە معاجی کردارەکەم مام تاهیر دەچمە تورکیا. شەمۆ تو بەڕاستە؟ دەچمە تورکیا. ئەمنیش حەز دەکەم لەگەڵت بێم منیش معجبی نورم دەمەوێ چک چک ڕەسمی لەگەڵ بم. باشە بەس پێم بڵێ دعوەتیان کردووی تۆی خۆشەوێت دەنگە دەنگەی وێ لەم دەرو دراوسێ لە خۆ تێگەیانوە؟ کێ لەگەڵ کێ لە چێ کێ نا نا کێ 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 ئەمن قسەی نەکەم. کێ لەگەڵ کاکە؟ با پێتان بڵێم ئەوە وەزعی منە چش دەکەن با بکەن. ما مێشکی منی بردووە لە ڕاستە دانیشە. عاشق لە میز بوومە لە میز بوومە لە پیسە دنیای پیس کردووە. تۆ دانیشە. یا حەزم گۆشتی خاوێنە بە حەیاتی خۆت چ لەگەڵ لەبەر نەکردی لە میز با پێت بڵێم. وەلێ مەحموود. شەمۆ ئەوانە داوای مافی خۆیان دەکەن مافی ئافرەت. ڕاستە وەڵا ئەوجا کەیفی خۆی بکەن با ئەمەش بچن بۆ تورکیا. ڕاستە تۆ ئەمە ڕەسیە تورکیا چ دەکەن بکەن. پێش وێ بچن ئەمن شکایەت دەکەم لە مافی ئافرەتان. چ بڵێ؟ ڕاستە تو؟ باشە دەخەی دەخەی دەخە بۆ سا تۆی کە لەگەڵ من هاتیم کێشەی یا هاتی لەگەڵ ئەویش بڕۆی. بەڵێ. نە بابا. ئەرێ وەڵا. ئەی من چی لێ ئەکەی؟ ئێ چی لێ بکەم؟ وەنیە؟ بڕۆ ماڵی با نا بڕۆ ماڵی باوکم ئێ ئارە وەڵا بڕۆ. بەخوا وا ناڵم بڕۆ پێت بڵێم. ئێ سلێمان پیاوەکەش کاتی لێکەم زانە چوو لێ. ئەمە پیاوی پیاو. ئەها. مادەم وایە قوڕم بەسەری.